ئەڵێم خۆیا بە مەرجیش بێ بمبەیتەوە سلەیمانی. کاگە میرم کاتۆ باش. باشتر بۆ حەکەم بەخێر بێ کاگە سۆرانجان. سواس دەکەم. ئێمە بیر دەکەین. منیش بیرتا لەگەم بەخوا. ئێمە بینی بەس ئێمە تۆ نابینی. والله من بڵێم چی هەڵبەتە کەم تەرخەمی خۆمە. باشە بۆ کەم تەرخەمی. کەم تەرخەمەکەی من والله چیت پێ بڵێم. ئەگەڕێتەوە بۆ ئەوی کە سەر قاڵم بەکاری ترەوە. بز نزەکەی؟ سپاس بخوا. مەشغوڵم. ئیش و کار باشە؟ ئەلحەمدوللا. شکر باشە ڕاڵا. هونەرەکەی یاخود بزنسەکە. والله هەردووشان. هەردووچانم بێ خۆش بێ چکە من ئێستا بۆ نمونم ئاسانکاریکە بۆ مکرێت لە بزنزەکەما لەلایەن دەستگاکانەوە ماڵیان ئاوا بێسپاسیانەکەم هەڵبەتە من یانۆکو ئەمیر حەسەن ناسیوە بۆیە هاوکاری مەکەن و ئاسانکاری بۆکەن یانی هەڵبەتە هونەرەکەش موقەدەسە. کۆتا کارت 2004 دەبوو ئاخر دەرکەوتنیشت لە میدیاکانە 2007 دەبوو. ڕاستی بیری ئەم جەوە ناکەی؟ بەخوا سۆرانجان بیری ئەەکەم من ئەمیر حەسەنم شانازی بە ناوی خۆمەوەکەم بۆ ساڵی نەوەتەکان. بەڵام ئێستاش بێ ئیعتراف بۆ ڕاستی بکەم ئەبێ دان بۆ ڕاستیا بنین کە کەسانێک هاتۆتە پێشەوە سەیتەریان بەسەر ساحەکەیا کردووە زۆ زۆر لە ئێمە باشترن زۆ زۆر لە ئێمە بە مستەواترن. ئەبێ ئیعتراف بکەین ئەبێ دان بۆ ڕاستیا بنین. هەموو شتێک لە تەمەنی خۆیان جوانە. ئەبێ بەجێ بێڵین بۆ ئەوان. باسی هونەرمەندەکانت کرد هونەرمەندانی ئەم سەردەمە گۆرانی بێژان. ئەمیر حەسەن چی قبوڵە؟ ئێستا کاکە تۆ باسی ئیحساسەکەی ئاگریند هەیە لای من مەلیک ئیحساسە. باسی دڵخۆشی و شارەزایی لە هەموو بوارەکانەکەی ئەحمەد خەلیلت هەیە پێرفێکتە. پێم خۆشە پرسیاری گورای بێژی ئەم سەردەمەم لێ بکەی. چکە بووە بە باو یعنی پرسیارێکی زۆر تەقلیدی هەیە وای لێهاتۆ هونەرمەندەکان کە دانیشن لە چاوپێ کەوتنێکە ئەگەر نەڵێ حەسەن زیرەک لەگەڵ ڕێز و حرمەتم بووە. ئەگەر نەڵێ علی مەردان ئەگەر نەڵێ ئەحمەد شەماڵ وا ئەزانێت گلەی و تانجیەتە سەر توانجیەتە سەر. بەڵام من نە. من زۆر بەڕاشکاوە ناڵێم. ئێستا بە من بڵێن شەماڵ ساحیب لەگەڵ پەیوەنجافە کامیان بۆ تۆ بنەڵێم پەیوەنجاف. بە من بڵێن سی محەممەی سەفای یان بەختیار ساڵح هەڵێم بەختیار ساڵح. ئەوان جوان بوون گەورە بوون لە سەردەمی خۆیانە. باسی چەند گۆرانی بێژەکەت کرد بۆ نمونە ئاگرین هەڵوێست ئەحمەد خەلیل. ئەگەر داوای دوێتێک لێ بکەن تۆ ئامادەی ئەم کارە هاوبەشەی؟ حەز زۆر بە خۆشحاڵیەوە. ئاگرینم زۆر حەز دێ بەڕاستی یعنی ئەو کوڕە بە مەعنایکردین پڕا پڕ پڕ لە هونەر. چ شتێکی دایکی ڕەحمەتی تەیە کە قەت لە پێش چاو تا ئیتر کاڵ نابێتەوە؟ دایک هەم هەر لەو دەقەی کە لە باوەش یاییت من پێ دەڵێم هەتا ئەمرم و ئەژیم بۆ گۆرانی دانیێل ئەژیم کە دانیێلی خۆمان کە بۆ دایکی وتۆ ئیتر یانی دایک وەسف ناکرێ. ساڵانە یانی بە بەردەوامی مەسەلەن حەفلە و ئاهەنگ لە باشوور ناکەی دەچتە دەرەوە بۆ من سعرم هەرزان نییە بە نرخی بەو نرخانە نایکەم کە لە وڵاتانە باسی کە لە سلێمانی باسەکرێتەوەمان. ڕاتشە لەگەڵ ئاوازی کۆپیە گۆرانی گوترای بێت بزانم گۆرانی بێژەکە حەقی خۆی نایەوە تێ منیش تاقیێکەمەوە ئێڵێم ئەگەر زانیم باشتر بڵاویکەمەوە قەیچەکە. بەڵام تۆ بڵی تو نەڵێی کە ئەو کەسە حەقی خۆی یابووی لە گۆرانیەکە گۆرانێکی خۆش وتە بوو پێویست ناکات بڵیتەوە. دواتە لەگەڵ ئاوازی کۆپینی زۆر نا هاوێنێ ناو ژیانی تایبەتی خۆت بە خۆشەویستی زەواز کرد؟ بەڵێ. چەند ساڵ ئەم پەیوەندی هەبوو پێش زەواز؟ وەڵاهی 96 لە حەفلەیەکە ئاهەنگێکا بینیم ئیتر هەر ئەوە بوو. ئەم پەیوەندی چۆن دروست بوو؟ تا ئیتر دەیتر لە حەفلەیەکە ئیتراوە چاوێکە و ئاوایەت و ئەڕواویتر ئەوە بینی جوان و سری جەکەیت و ئەوی زەردەخەنەیەگەکا و ئای چۆن زەردەخەنەیەکە وەک ئەو تەواو بڕۆ بەردەکە هەڵە گرتی گرتی نەگرتەوە. عرفانی وەستا محەممەد چۆنە بین؟ کاک عرفان هەتا بڵی کەسێکی بەتوانایە ئەکتیڤە شتەکانیشی هەمووی خۆشێنی ڕەنگەشتی زۆ زۆر نووسراوی ئەکادیمی نەبێ. بەڵام تۆ مهم ئەوەیە لە بوارەکەی خۆیان کە کۆمیدیایە زۆر سەرکەوت. ئەڵێن زۆر حەز بە پاراکەی چای حەز دێنەکە ئەوەنە حەز بە پاراکەم کە کەسایەتی خۆمی بۆ لە دەست نەیەم و ئەوەنەش حەزم لە پارەیەکە بزانم چۆنی خۆم. تاگلایانە عاشق بووی؟ تاگلایانە بڕواناکەم. تاگلایانە عاشقت بوون؟ زۆر زۆریش نەکەم کاتی گنجێتی.